با مەمەستی گرنگیدانان و بایخپێدانی زیاتر بەلاوان و گەنجانی شاری کەرکوک لە دەست پێشخەریەکدا ژمارەیەک لاوی شارەکە بە هاوکاری و پشتیوانیکردنی مەڵبەندی دووی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان لە مەراسیمێکدا کە وەسارەسوڵ ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە پرسراوی حزبی حکومی ئامادەی بوون سەنتەری خۆبەخشیان ڕاگەیاند. لە وتەیەکشیدا وەسارەسوڵ ئاماژەی بۆ ڕۆڵی لاوان لە ڕۆژگاری خەبات و تێکۆشان و چۆڕشی نەی گەلەکەمان کردو داوەشی لێکردن ڕۆژی دەنگدان بکەنە کەرنەڤاڵی سەوزپۆشکردنی سندووقەکانی دەنگدان. لە مەراسیمێکدا بە ئامادەبوونی وەسارەسوڵ ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە لێپرسراوانی حزبی و حکومی و گەنجانی شاری کەرکووک کردنەوەی سەنتەری خۆبەخش لە پێناو گەنجانی شارەکە ڕاگەیەنراو. لە وتەیەکدا وەسارەسوڵ ئاماژەی بە ڕۆڵی گەنجان کرد لە ڕۆژگاری خەبات و تێکۆشاندا و هەروەک بەپێویستیشی زانی کە ئەم جۆرە سەنتەرانە لە شارەکەدا بکرێتەوە بۆ خزمەتکردنی گەنجانی شارەکە و هاندانیان بۆ دەرخستنی توانەکانیان لەسەر جەم بوارەکاندا و داوەشی لێکردن لە ڕۆژی دەنگداندا کەرنەڤاڵی سەوزپۆشکردنی سندووقەکانی دەنگدان ساز بکەن. بەم دڵگەرمیە بەو خوێنسەوزیەی خۆتان کڵاوەکانی یەکێتی و عەلامەتەکانی یەکێتیتان کردۆتە سەر شان و سەرتان ئاواش ئەم پانزە ڕۆژەی کە لەبەردەم مانایە کۆڵان بە کۆڵان گەڕەک بە گەڕەک ماڵ بە ماڵ بگەڕێین بۆ ئەوەی بتوانین دەنگێکی یەکجار زۆر بۆ لیستەکەتان کۆ بکەینەوە. لەبیرتان نەچێ شۆڕەسوارێک لە کەرکووکا خەریکی خزمەتگوزاری و ئاوەدانیە، شۆڕەسوارێک کە لە ماوەی سێ ساڵ هاتوانوێتی کەرکووک بێنێتە ئەم سەرسکەی خۆی کە ئەویش برای گەورەمان بەڕێز دکتۆر نەجمەدینە. ئەم سەنتەرە خۆبەخشە بە هاوکاری مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانەوە کراوەتەوە و کۆمەڵێک گەنجی شارەکەش خۆبەخشانە کاری تێدا دەکەن. ئەمە زۆر دەستخۆشی لە مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووکین کاک بەڕێز ئاسۆمامەند حەساین بەکردنەوەی ئەم سەنتەرە لە ڕێی مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووکەوە کە هەموو کەرستە و هەموو شتی ناو سەنتەریان بۆمان ئامادە کرد و وبینایان بۆمان ئامادە کرد. زۆر زۆر دەستخۆشی لە مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووکین. هیوادارین بۆ سەرجەم خەڵکانی شاری کەرکووک ئیسفادە لەو سەنتەرە بکەن و سەرجەم خەڵکانی شاری کەرکووک دەنگ بدەن بە لیستی 266 تا وەکو ئەو لیستە سەرکەوەیە. ئێمە پێشەوەی باسی ئەوە بکەین، کەرکووک شارێکی وێرانە بوو، شارێک بوو کەوا شیاو نەبوو کە بەشەریەت تیایە بژێ بە سەراحەت. لە ماوەی سێ ساڵە کەسێک بێت و لەم شارەیە شتێک بکات کەوا کەرکووک بکاتە جێیەک، هەموو کەسێک ڕووی تێ بکات، شەوی ڕووناک بێت، شەقامی شۆستی هەموو شتێکی شایستەی بە خەڵک کەرکووک بێت، ئەمە ئەرکی سەرشانی گەنجی ئەو شارەیە کەوا هەڵسن بە ئاگادداری ئەو شتانە بکەن کەوا کەرستەکان دەستکاری نەکرێت یان نەشکێت یا تێک نەدرێت. ئێمە گرروپێکمان پێشەکی ئامادە کرد و هەساین لە شەقامی شۆریجا ئەم شتانە ئاگداریمان کرد بۆ ماوەی ڕۆژانە سێ کاتژمێر بۆ چوار کاتژمێر. ئەو گرروپەی تر پێک هاتە بوو لە چەند نەفرێکە ڕۆژانە لەسەر و شەقامانە چاودێری ئەو شتانیان نەکرد. دواتر ئێمە سیرمان کرد وەکو گرروپ کافی نییە بۆ ئەوەی ئاگداری شارێک بێت. هەساین بەکردنەوەی سەنتەرێک کە ئەم سەنتەرە کۆمەڵێ زۆری گەنج لە خۆ گرت بوو، ئەم گەنجانە هەموویان خوێنگەرمن، ئەم گەنجانە هەموویان دڵسۆزن بۆ ئەم شارە و ئێستا لە جیاتی گرروپێک ئەتوانم بڵێم دەیان گرروپ چاودێری ئەم شارە ئەکات و چاودێری ئەو شەقامشتانە ئەکات کە دکتۆر نەجمەدین لەم شارەیە وەکو پرۆژەیەک وەکو خزمەتێک بەم شاری کردووە. ئێمە ئەم پرۆژانەی جەنابی دکتۆر ئەوێ وەکو بلبلەی چاوی پارێزین بە هەموو بەشەکانەوە، بە هەموو کارەکانی ئەو بەڕێزە کە خزمەتمانی کرۆ لە ماوەی ئەم سێ ساڵەیە، ئێمە ئەبێ وەکو گەنج ڕۆڵێکی بەرچاومان هەبێ لەو ئیشوکارەکانی ئەو ئەم سێ ساڵە هەموو ژیانی خۆی تەرخان کرۆ بۆ کەرکوچەکان و کەرکوچەکانیش ئەبێ بە دڵ و بە ڕوحێکی یەشێتیانەوە ئەم پرۆژانە خزمەتی بکەن و چاویان لێی بێ و ئەبێ ئیشی زیاترمان بۆ بکرێ و ئێمەش ئەبێ پشتیوانی لێ بکەین. یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام لە پەیڕە و پرۆگرامی داوبەکرداریش گرنگین تەواوی بە گەنجاندا و هەمیشە کاری کردووە بۆ خزمەتکردنی گەنجان لە سەرچەم بوارەکاندا و بە ئامانجی پێگاندنی نەوەیەکی چالاک و هۆشیار بۆ دوا ڕۆژی وڵات. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.